رب العالمین لە قورئانی پیرۆزا ئەفەرموێ لقد خلقنا الانسان فی کبد، ئێمە مرۆڤمان دروست کردووە لە زەحمەتی و ناڕەحەتی. علماء ئەفەرموون فی کبد یعنی فی مکابدة الدنیا والآخرة، لە دنیا هەر زەحمەتی، لە ئاخرەتە هەر زەحمەتی. بۆیە ئیمامی ئەحمەد ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ الراحة عند أول قدم تطأ الجنة، ئیسراحەتی ئینسان لە کوێ دەست پێ ئەکا؟ یەکەمین قاچ کە خستیە ناو بەهەشتەوە نەجاتی بوو لە ساحەی مەحشەریش ئینجا ڕەحەتی و ئیسراحەتی دەست پێ ئەکا. ئەم ئینسانەی کە هەمیشە لە مکابەدە و ناڕەحەتیایە دیارە یاسای بۆ دانراوە کە چی بکا، چۆن بکا، چۆن لەم ناڕەحەتی و زەحمەتیانە دەربچێ. ئایەتێکی زۆر پیرۆز و گەورەی قورئانی پیرۆز ئیرشادمان ئەکا بۆ شوێنکەوتەیی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ فلا وربک لا یؤمنون، قەسەم بە پەروەردگاری تۆ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. طبعا واوەکە واوی قەسەمە و ئیمامی زەمەخشەری ئەفەرمێ مادام وتێتی وەڕەبیکە ئەمە تەشریفە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، یعنی سوێن بەخوای تۆ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئیمان ناهێن و نابنە ئیماندار حەتا وەکو یحکموک فیما شجر بینهم، ئەبێت تۆ حەکەم بی هەموو شتێک کە مشاجەرە ئەکەن لە بینی خۆیان. طبعا شەجەر دار بۆیە پێ ئەوترێ شەجەر چونکە پەلەکانی ئەچن بەناویەکە یا چەند دارێ پێکەوە پەلەکانیان ئەچن بەیەکە پێ ئەوترێ شەجەر. لەوەوە هاتووە ئەو ئینسانانەی کە دەمەدەمەیان لەگەڵ یەکترا ئەبێ یا کێشەیان لەگەڵ یەکترا ئەبێ زەحمەتیان لەگەڵ یەکترا ئەبێ پێیان وتراوە مشاجەرە لەگەڵ یەکترا ئەکەن. چۆن دارەکان ئەچن بەناوێکە ئەمانیش بەو شێوازە ئەچن بەناوێکە. لە هەموو شتێکە کە ئیختلافیان بۆ دروستە بێ کە دەمەدەمێ لەگەڵ یەکترا ئەکەن ئیمانیان نییە ئەگەر تۆ نەکەنە حەکەم ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم. هەر ئەمەندە نا نەک بتکەنە حەکەم و پێش ڕازی بن، ئەبێ بە دڵ ڕازی بن. ئەو حکمەی کە تۆ دەری ئەکەی یەک زەڕە لە دڵیانە بەرامبەر بە حکمەکەی تۆ نییە ئەی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم. بۆ یسلم و تەسلیمە ئەبێ تەسلیم بوونێکی زۆر تەواو، ئیمانێکی زۆر تەواو، مسلمان بوونێکی ساغیان هەبێ لەگەڵ خوای خۆیانە. ئەم ئایەتە پیرۆزە ئیرشادی ئێمە ئەکا کە لە هەرچی کێشە و مەشاکلمانایە بزانین شەفیعی ڕۆژی قیامەتمان چی کردووە و چی وتووە و چۆن ڕێنمایی کردوین ئێمە بەو شێوازە بکەین.